بێ مامۆستایەکی زانکۆش ڕایدەگەیەنێت پێویستە لێژنەکە ئەندامی ناوچە دابڕینراوەکانی تێدا بێت بۆ پێی سەرجەم ناوچە دابڕینراوەکان بە خوێنی هەزاران ڕۆڵەی ئەم خاکە پارێزگاریان لێدەکرێت. دوازار بە زۆرینەی دەنگ پەرلەمانی کوردستان بڕیاریدا ڕۆژە قانونی دەستوری هەرێمەکەی هەموار بکرێتەوە، ئاویش لە ڕێگای دروستکردنی لێژنەیەک کە لە 21 ئەندام پێکدێت کە چاوەڕوان دەکرێت لە ماوەی 30 ڕۆژدا پێک بهێنرێت. حەسەن جیهاد ئەندامی پێشووی ئەنجومەنی نوێنرانی عێراق بە پێویستی دەزانێت کە ناوچە دابڕێنراوەکان ئەندامیان هەبێت لەو لێژنەیە. دیارە لە هەموو گوێم لێ بوو لە مناقشەکانیان لە هەموو پێکاتەکانی هەرێمی کوردستان خەڵکیان تیاکردووە، شتێکی باشە وەم وڵاتێکی دیموکراسی نوانە، بەڵام دەبوو لە یاساکە بە دیاری کراوی باس لەوە بکرێت کە نوێنەری ناوچە جێناکۆکانی تیا بووە، چەند کەسێکیش بۆ ئەوەی لە دەستوری هەرێمی کوردستان بە دیاری کراوی حقوقی ناوچە جێناکۆکان چۆنە دەستوورەکە دادەنرێ ئەوەی تیا دیاری بکرابایە بەداخەوە ئەوم نەبینی. ئێمە یەک حەقیقەت بزانین، یعنی هەرێمی کوردستان کورد هەمووی ناوچە جێناکۆکانی بەلاوە گرنگە، بەس بۆ نییە یعنی ئێمە تەعسوبێکیشمان هەبێ کە بڵین ختەنە خەڵکی جێناکۆکانی هەرێمی کوردستان. خەڵکی کوردستان قەت دەست هەڵناگرن ناوچە جێناکۆکان و لەم شەڕی داعشا ئێمە تەصحیح زۆر زۆرمان بۆ ئەم ناوچانەدا و شەڕەکانیش لەوێ بوون، بۆیە خوێنی خەڵکی کوردستان لەسەر ئەو ناوچانە بۆ تاریخی ئەم جارێش شەڕی داعش هەر لە جەولاو سەعدیەوە بیگرە بەسەر دووزابێ بەسەر سلێمان بێگابێ بەسەر کرکووکە تا ئەچیتە سنجار بە هەزاران کەسمان لێ شەهید و بریندار بۆ تەصحیح زۆر زمانداوە. هەرێمی کوردستان دەبێ و هەروەش دەبێت کە سوورە بێ لەسەر گەڵانەوەی ئەو ناوچانە. دیارە بوونی خەڵکی هەرێم ناوچەکانی دەرەوە هەرێم لەوە لە ڕووی مانەوی لە ڕووی شارەزایی لە ڕووی ئیداری دەوڵەمەنی کاری ئەو لێژنەیەکە و نایەڵێ لە دەستوورەکە بە لەنگی یان بە سەقەتی بچێتە ناو دەستوری هەرێمی کوردستانەوە. مامۆستایەکی زانکۆ و ڕاگەیاندنکارێکی شاری کەرکووکی ژاماژە بوو ئەوە دەکەن ئەگەر پەرلەمانی کوردستان لیژنەکە پێک بهێنێت و ئەندامی ناوچە دابڕێنراوەکانی تێدا نەبێت ئەوە کارێکی یەکجار هەڵە دەکەن بۆ پێی ئێستا سەرجەم ناوچە دابڕێنراوەکان بە خوێنی هەزاران ڕۆڵەی ئەم خاکە پارێزگاریان لێدەکرێت و ناکرێت لە هەموارکردنەوەی دەستوریان ئامادەکردنەوەی کەرکووک و ناوچە دابڕێنراوەکانی دیکە پرژوە بخرێن. هەموو دنیا کە دەستور دروستە بێ شێوازی دەستور بۆ چیە؟ خۆی دەستور گرێبەستێکە لە بینی تاک و دەوڵەتە، تۆ کە حکوومەتێک یان دەوڵەتێک دەستوروست دانێ ئەبێ ئەو دەستورە هەموو پێکاتەکان لەسەری ڕەزامەندی بدەن، دەبێ ماف و ئەرک و وازباتی هەموو تاکێکی تیاێ. ئەگەر ئەم ناوچە دابڕاوانە بە بەشێک لە کوردستان دانێن دەبێ ئەوانش بەشدار بن لەو دەستورەیە، ناکرێت لەو لوژنەیە لەو تەسیسی دەستورە لە دانانی دەستورە لە مواموارکردنەکەیە کە خەڵکی ناوچە دابڕاوەکان بەشێک بن لە کوردستان و لە عینی کاتیشا بەشدار نەبن لەو دەستورەیە، چونکە هەر سەرەتاکەی دەستورەکە بە هەڵە دەست پێکا. پێم باشە نەکا کوردستان دەستور بەرزترین یا باڵاترین یاسایە لە دەوڵەتە لەگەڵ هەموارکردنەوەی ئەم دەستورەدا بۆ مێژوو کورد بۆ یەکەم جار دەبێت بە خاوەنی دەستوری خۆی. بەڵام ئەوەی کە گرنگە حەقە کورد زۆر بەڕوونی و هیچ شەرمێکی تیا نەبێت و تەواوی مافەکانی ناوچەکانی کەرکووک و تەواوی ناوچە کێشە لەسەرەکان بۆەوە بۆ نەک تەنها بۆ گەلی کورد و بۆ تەواوی ئەو گەلانەی تر کە تێیدایە و ڕوون و ئاشکرا بێت بۆ ئەو مەبەستە بۆ ئەوەی کە دەستورێکی کرچووکاڵ نەبێت بۆ ئێستا و داهاتووی میلەتەکەمان وا باشترە کورد بیر لەوە بکاتەوە لێژنەیەک لە کەسانی پسپۆر لە خەڵکی کەرکووک و لە تەواوی ئەو شوێنانەدا پێک بهێنرێت بۆ ئەوەی کە ڕاوێژیان لەگەڵدا بکرێت. چاوەڕوان دەکرێت لە ماوەی کەمتر لە مانگێکدا لێژنەی ئامادەکردنی دەستور پێک بهێنرێت. لەو سەروبەندەشدا سین و توێژەکانی ناوچە دابڕێنراوەکان داوا دەکەن نوێنەریان لەو لێژنەیە هەبێت بە و پێی ئەو ناوچانە خاکی کوردستانە و پێشمەرگە تێیدا جێگیرە و پارێزگاریان لێدەکات. شڤەن محەممەد، کەناڵی ئاسمانی، کەرکووک. قوبات تاڵەبانی جێگری سەرۆک وەزیرانی هەرێم لە هەولێر پێشوازی کرد لە وەفدێکی پەرلەمانی ئەڵمانیا